کوتای خولی هاوینه انجمنی شورشی کومالی دادگری کتیه دا هزار قطابی کروکوچ بجدار بونو امرو کوتای بخولکه انهنرا قطابی بجدار بوکانی خولی هاوینه انجمنی شورش وی رای دستخوشی لما مساینی خولکو انجمنی شورشی کومالی دادگری دلخوش بون باوی لم خولا سودی زوری ان بینیوا درزەکان کرد بەڕاستی زۆر سوودمان لێبێنی بە یاساکەوتو بن مامۆستاکان بەڕاستی ئەم خولە کە ئێمە ڕۆیشتین شتێکی زۆر باش بوو سوودی زۆرمان لێبینی و درزەکانیش بەڕاستی زۆر باش بوو برمانیانە دەرەوە و ئیتر زۆر باش بوو قورئان خوێندنەوەی قورئانمانیان کردووە فێری دەرزی ئینگلیزی عەرەبی کورد هەروەها پەروەردەش و تەجوید فێری ئەوانەمانیان کردووە دەستخۆشی لە مامۆساکانش ئەکەین بە تایبەتی مامۆستا دڵشاد لەبەرەوەی ئەو خولەی پێکناوە بۆمان زۆرش سوودمان لێبینیوە فێری پێنج شەش دەرزمانیان کرد یەکەمیان قورئان قورئانی پیرۆز دووەمیان دەرزی ئینگلیزی سێمیان عەرەبی چوارەمیان پەروەردە مامۆساکانشمان زۆر چاکبوون لەگەڵمانە بەڵە ئێمە وەکو خوێندکار درسێکی یعنی سودێکی زۆرمان باشمان لێبینی و زۆر سوپاسی مامۆستاکانمان کن کە یارمەتی ئێمەیاندا کە بخوێنین هیوادارم هەمیشە سەرکەوتو بن مامۆستاکانمان زۆر زۆر ئیستادمانە دەستی قورئانی پیرۆز کرد و دەرسمان لە عەرەبیشمان کرد سودێکمان زۆر زۆرمان لێبینی بەڕاستی هاوکات دڵشاد محەممەد بەرپرسی ئەنجومەنی شۆڕشی کۆمەڵی دادگەری کردنەوەی ئەم جۆرە خولە پەروەردەیانە بۆ منداڵان و نەوجەوانان با گرنگ دەزانێت تا منداڵان فێری وانە و ڕەوەشتی ئیسلامی ببێن کە سەرەکیەکانمان بریتیە لە لایەنی پەروەردە ساڵانە بە نزیکەی هەزار قوتابی لە نێو بینای ئەنجومەن وەک بەدەر لەوانشی کە لە کایە گشتیەکانە خزمەتەکەین نزیک بە هەزار قوتابی لە بینای ئەنجومەن بەشدارن لە خولە جۆراوجۆری پەروەردەیەکانی ئێمە و بە نزیکی سەد مامۆستا لەو خولە جۆراوجۆرانە دەرسەڵێنەوە محوری ئەساسی خولەکان بریتیە لە پەروەردە و ئیلهامی یەکەم لە قورئان و خوێندنەوە و فێربوون و زانستەکانی و هەندێ زانستی کێش کە سوودمەندن وەکو زمانەکان و موانەکانی قوتابخانەش دەخوێنن لەگەڵ تەواوبوونی خولی هاوینە کە هەزار منداڵی ناحیەی شۆڕش لە قەزای چەمچەماڵ تیایدا بەشدار بوون بڕیارە مانگی داهاتوو خولی زستانە دەست پێ بکاتەوە ئەنجومەنی شۆڕشی کۆمەڵی دادگەریش داوا لە بەخێوکار و سەرپەرشتیارانی منداڵان دەکات بۆ ئەو مەبەستە ناوی منداڵەکانیان بنووسن چیانووری کەناڵی پەیام چەمچەماڵ